دەڵێی ئیستا ناکرێت ئەم دولارانە هەروا خەرجی کەین؟ بڕۆین بۆ هەر جێگای دەمانخەنە سەر چاویانەوە. دەڵێم پڕۆفسۆر، چوار ڕۆژ چووی بۆ دووکان و موکان و نانەوەخانە و ئەو شتانە، دولارەکان لە گیرفان دەرێنین لێت گوماناوی دەبن. ئەو کات بەرەو کەرە لە قوڕ دەرێنەوە. دەڵێم ناسر خان، بڕۆین سەرڕافی چاتر نییە؟ نا. دولار گۆڕ مەترسی هەیە. دولار گۆڕ خواروان نایەت ئەم هەموو دولارە کا بە تمام بیدا بەدەستەوە. ئێستا ئەگەر 1000 دولار بوایە 2000 دولار بۆ شتێک دەکرا. ئێستا نایەت کە ئەم هەموو دولارە بکا بە تمەن و خێرا بیدا بەدەستەوە. خێرا زەنگ لێ دەدا بۆ پۆلیس و هەواڵ دەدا کەمانە کێن، چین، باسەکە چییە، لە کوێ هێناویانە، نیشانەتان چییە؟ نا مەترسی هەیە. دەی مەجبور نین هەمووی یەک جێگە بکەینە تمەن خۆ 1000 دولاری بکەینە تمەن کەیفی لێ ببەین پاشان 1000 دولاری دیکەی من بیر دەکەمەوە کە. دەکرێت تکان لێکەم تۆ بیر نەکەیتەوە ئەم بیرانە دانێ بۆ ئێمە ئیتر. دەی ئاخر من چی بکەم؟ تۆ هەر ئەو کارانەی وا بڕیار بوو لە سەرەتاوە بیکەی هەر ئەو کارانە بکە. چ کارێ؟ وتمان توونیمانە ئاومان بۆ بێنە، وتمان برسیمانە نانمان بۆ دانێ، وتمان ماڵەکە خاوێن کەوە، ماشێنەکە بشۆ، هەر ئەو ئیشانەی تر. ئەگەر من نۆکەرتانم. هەی کوڕی پوورمانی. بڕوانە ڕامین، سەر مەخە سەر من ها. ئەی هاوار. ناسر خان خۆ زیاتر لە من پێکەنی، بۆ هیچ ناڵێی؟ باسی ناسر خان جیاوازە، ساحێب کارە، سەرۆکە، تو چ کارەی؟ ئەها. ڕامین لێی گەڕێ سەر مەخە سەری. کوڕێکی چاکە. ناسر خان. گیانە. دەڵێم ئەو کابرای وە ئێستا خەریکن دەچین بۆ لای، جێی متمانەیە؟ ئەرێ ئیشی ئەمەیە ماڵی دزی دەکڕێ. دەیناسم. لە گرتووخانە پێکەوە بووین. بنیامێکی دروستە. وەرن. هەر ئەم ماڵەیە. کێیە؟ کاک سەمەد. بەڵێ بیکەوە. ئێوە؟ غەریبە نییە. ئاشنام. ناسرم. کام ناسر؟ ناسری ئەفراشتە. ناسری ئەفراشتە؟ دە بەڵێ ئیتر ناسری ئەفراشتە. نەوەک پیر بووی مێشکت ئیتر کار ناکا. لە کوێوە یەکتر دەناسین؟ کاک سەمەد ئێمە پێکەوە نان و پەنێرێکمان خواردەها. وتم لە کوێ یەکتر دەناسین؟ لە زیندانی قزڵ حەسار بەندی سێ. هاتەوە بیرت؟ نێوی نهێنی. نێوی نهێنی ئیتر کامەیە؟ تا نێوی نهێنی نەڵێی نایکەمەوە. کاکە ئەم کارە گەوجە نێوی نهێنی دەوێت. مەگە شەڕە؟ نێوی نهێنی دووگ. ئەگەر جارێکی دیکە لەم قسە خۆڕانە بکەی من درگاکەت بۆ ناکەمەوە ها. ئێستا منت ناسیەوە بیکەوە. وەرە ژوورێ. لە دوو زۆر قیریدا. وەرە بڕۆینە ژوورە کوڕەکە. وەرە. درگاکە ببەستە. یاڵا سەلام. سەلام. چۆنی؟ چییە؟ مەگە جنۆکە دیوە؟ بەڕای سەرهەنگ بە گیانی مناڵەکانم من نە خەریکی کڕین و فرۆشتنم نە ئیشی مەواد دەکەم پاکی پاکم من هیچ هەڵەیەکم نەکردووە ئیدی لێو بە بافوریشەوە نادەم. وا دەزانم من سەرهەنگ ناسروڵڵایم. گەمژە مەترسە من خۆ سەرهەنگ ناسروڵڵایم نیم. بەڕێز سەرهەنگ وەرن وەرن بگەڕن من هیچم نییە هیچێ. سەمەد گوێ ڕاگرە بزان چی دەڵێ من ناسرم ناسری ئەفراشتە من خۆ نەسروڵڵایی نیم. بەڕێز سەرهەنگ من پیر بووم بەڵام نەخەرەفاوم من ئێوە بە تەواوی دەناسم پێشتر شەقم لە ئێوە خواردووە. ئەی باوکە بزانم. تو ناسرە فراشتە ئەناسی؟ ئەرێ ئەرێ ئەو ناسرە فراشە دەست پڕە دەناسم. دەی من هەر ئەوە ناسری ئەفراشتەمی تر هەر ئەو دەست پڕە. لە بیتە لە گرتووخانەی قزڵ حەسارە لە بەندی سێ پێکەوە بووین لە بیتە چەند جار هاتین بۆ ئێرە لەگەڵ ئەکبەر ئاو گۆشتمان خوارد. من نەوکەرتم جەناب سەرهەنگ. ئای بابا دیسان هەر دەڵێ سەرهەنگ سەرهەنگ بابا من نەشتەرگەریم کردووە دەموچاوم نەشتەرگەری نەشتەرگەری؟ چە جۆر نەشتەرگەری بە نەوکەرت بم. نەشتەرگەری کراومەتە چەند نەشتگەری باش لەسەرم کراوە بوومەتە سەرهەنگ نەسروڵڵایی. مەگە بەنیادەم بە نەشتەرگەری وەکو سەرهەنگ نەسروڵڵایی لێ دێت؟ بەڵێ دەکرێ ئێستا کراوە دەی واز بێنە بابا ئێستا واز بێنە گرنگ ئەوەیە کە من خۆدی ناسیە فەشتم. من تا نەزانم چی بە چی واز ناهێنم. بابا چ کابرایەکی گەمژەیە ها. بزانم تۆ هەمیشە منت چۆن بانگ دەکرد؟ جەناب سەرهەنگ نەسروڵڵاهی. نا برا هەر کەێ دەتویست بانگی ناسر بکەی دەتوت چی؟ ناسر چی؟ دەتەوێ من خۆم بڵێم؟ ئەرێ بڵێ. دەتوت ناسر پێپەتی ئەو کەتە من چیم دەکرد؟ چیت دەکرد؟ هەر چی لە بەردەستم بووم دا بە ناو چاوتدا. ڕۆژێ ناسر پێپەتی بەردێکی دا بە نێو چاومدا بوو بە چی؟ هیچ. بردتیان بۆ نەخۆشخانە. نوێنەری بەند چیتی لێ کرد؟ هەردووکمانی حەوتەی لە هەواخۆری قەدەغە کرد. نەوکردم جەناب سەرهەنگ. ئەی باوکە چەنە دەڵێت جەناب سەرهەنگ. بزانە ئەو کراسە سوورەت چی لێ کرد؟ سوورەکە؟ ئەرێ هەر ئەوەی کە لەبەرت کردبوو کاتێک کە ئێمە لێرە بووین. ئەوەی کە دەتوت ژنە دووەمەکەت سوغرا خانم بۆی کڕیوی. ڕاستی سوغرا خانم لە کوێیە؟ نایبینم لەو پشتەیە؟ مرد سوغرا پێنج مانگ لەوەو پێش. ئێ یارەمی خوا عەفوی کات. چ ژنێکی باش بوو. چ میواندارییەکی لێمە کرد. جەناب سەرهەنگ ناسر پێپەتی دوو دانە حەیوانی بوو ئستێش هەیەتی؟ حەیوان؟ ئا ئارێ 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 ئارێ. لە کوێیە؟ هەر لێرەیە. دەکرێ بیبینم؟ ئەرێ بۆچی ناکرێ؟ فەرموو. ناسر پێپەتی. جارێکی تر بڵێیت ناسر پێپەتی وا بەناو تەوقی سەرە گیانە دەرچیا. بەقوربان ناسیەوە. ئەرێ ناسیەوە. باشی خۆشە گوزەرا قوربانت بم باشی. چی بووە کاک ناسر کەوتووەتە بیر ئێمە ئیشی بە من چییە؟ ڕاستی کاک سەمەد گیان هەندێک دۆلارمان هەیە دەمەوێت بۆمان بکەی بە تمەن. دۆلار؟ ئەرێ. چەندێکە؟ کوڕەکان نیشانی بدەن. ئەم هەمووە؟ ئەرێ. ناسر خان، حەیف نەبوو ئەو هەموو پارە بێزمانە دایە دەست ئەو کابرایە؟ مەترسە، بنیامێکی جێ باوەڕە، من دەیناسم. حەمید، ناسر خان لە هەموو کەس لێهاتووترە، کەس ناتوانێ کڵاو بخاتە سەری. ئەخر پارەیەکی زۆر بوو، باوکم دەیوت پارەی زۆر بنیادەم هان دەدات. باوکم ڕاست دەڵێ، بەڵام ئەرخەیان بە. دوو سێ ڕۆژی کە دین پارەکەی لێ وەردەگرین و بەشی دەکەین و هەر کەس دەچێ بەلای ژیانی خۆیەوە. ناسر خان، تۆ بەڕاست دەتهەوێت دەست هەڵگری؟ ئەرێ. من چاوەڕوانی ئەم دەرفەتە بووم کە هەندێ پارەم دەست کەوێت و دەستی ژمناڵەکان بگرم و ڕێگای جادە بگرمە پێش و خۆم گووم کەم و بڕۆم. بەڵام من دەڵێم حەیفە تازە خەریکی نەکەوینە ڕێ. حەیف باوکی من بوو کە مرد. من هەم لەم کابرایە کە نەشتەرگەری کردووە دەترسم، هەم لە سەرەنگ نەسروڵڵایی. لە چی دەترسی؟ ئەوەی کە نەشتەرگەری لەسەر کردووم، لەوانەیە پلانێکی بۆ داڕشتوومیتێ. ئەگینا 40 میلیۆن پارەک خۆ خەرجی منی بەدبەختی نەدەکرد. ئەگەریش سەرهەنگ نەسروڵڵایی قۆڵبەستم بکا هەر بە زیندوویی کاوڵم دەکات. کەوایە وا باشە کە من دەست لەم ئیشە هەڵگرم و بۆی داچم. بەڕێز چی بکەین لەمانە؟ فڕێیدە بڕۆ کاکە گیان، مەگەر نەدی کابرا چی وت؟ وتی حەمووی ساختەیە. زێڕی ساختە دەکەن بە خۆیانا فیز بدەن. فەرموو باوکی گیان. سپاس. من هەڵی دەگرم. بەڵێ. سڵام کاکە. سەلام بەڕێز سەرهەنگ. زۆر سەیرە یادێکت لە ئێمە کردووە. ڕێزت هەیە ئازیزی منی. تۆ خۆ دەزانی من چەنێکم خۆش دەوێی. بەڵێ دەزانم. خۆشەویستەکانی ئێوە خەو خۆراکی لە ئێمە هەڵگرتووە، بەردەوام هەموو ڕۆژێ لە بەردەرگای ئێمە و ئەحواڵپرسیمان لێ دەکەی. دەزانم مافت هەیە. بە گیانی خۆت زۆر گیرۆدەم. بەیانی زوو دەچمە ئیدارە، شەو ئەم کاتانە دەگەڕێمەوە بۆ ماڵێ. ئەرێ ئیدی. دەڵێم ئەگەر ئەمنیش قاچاخچێک بوویاتم دەمتوانی زۆرترت ببینم. کاتی قۆڵبەستت دەکردم، لانیکەم دووسێ ماچم لێ دەکردی و دڵم ئارام دەبوو. داوای لێبوردن دەکەم. تۆ ڕاست دەکەی. ئینشاڵڵا لەم ڕۆژانەدا دەگەمە خزمەتت. بە خودا زۆر تاسەم کردووی کاکە. ئێستا لە کوێی؟ لە دەرێ. لە دەرێی؟ دەتەوێ بچێ کوێ؟ ماڵێ. دەی وەرە ئێرە. ئێستا؟ ئەرێ بۆچی نا؟ منداڵەکانت برسی یان کی ژنەکەت لێت دەدا؟ نا برام ئێستا ناکرێ ئیشم هەیە. بەڵێ دەمزانی تۆ بەردەوام ئیشت هەیە. باشە هەر جور ئاسودەی. ئەو گاڵتەی پێکەوەشمان کرد هەر فشە بوو. دەڵێم کاکە باران لە ماڵەوەیە؟ ئەها ئێستاش کە زەنگت لێدا؟ ئیشت بە بارانە؟ نەتدەویست ئەحواڵی ئێمە بپرسی؟ ئەی بابە. لە لای منەوە خودا حافیز. گوشیەکەی ڕاگرە. وەرە مامتە کاری بە تۆیە. سڵاو بگەیەنە. سڵاو مامە گیان. سڵام باران گیان حاڵت باشە؟ سپاسەکەم. دەڵێم باران گیان بەیانی دەتوانی سەرێک بدەی لە دایرە؟ دایەرەی ئێوە؟ ئەرێ مامە. باشە دێم. پێش نیوەڕۆ چاوەڕوانت. باشە بە چاوان مامە گیان. سڵاو بگەیەنە دایکە. مامە گیان دایکیشم سڵاو دەگەیەنێ. سڵامی منیش بگەیەنە. بەسەر چاو مامە گیان. زۆر باشە بەیانی بەیانی چاوەڕوانتم. خودا حافیز. سپاس خوا حافیز. ئەحمەد چ کارێکی بە تۆ بوو؟ چوزانم. هاتم سەرهەنگ نەسروڵایی ڕۆیشتە سکاڵای کردە. سکاڵای چی؟ نازانم دایە، دەڵێ بۆچی هەموو شەوێ دیتمە ماڵمان. دەی مەڕۆ دایکی من. چ قسەیەک ئەکەن دایە گیان، مێردمە، مەگە دەکرێ من نەچم؟ بڵێ محەمەد حەسەن بێت بۆ ئێرە. دەڵێی چی خانم، مەگەر دەکرێ هەموو شەوێ محەمەد حەسەن تەشریفی بێنێتە ئێرە؟ کێشەکەی چیە؟ زۆری کێشە هەیە، حەوتەی یەک شەو. بە هەڵکەوت سەرهەنگیش هەر ئەمە دەڵێ. قسەی دروست دەکا. بەڕای منیش ئەگەر ئێوە دەتانەوێ هەمیشە پێکەوە بن، چاتر ئەوەیە کە زەماوەند بکەن و ماڵ ببینن و بچنە سەر زیندەگی خۆتان. دەڵێم باوکە گیان، ئێوە ئیمڕۆ لەگەڵ سەرهەنگ نەسروڵڵایی بڕیارتان هەبوو؟ نا، لەبەر چی؟ ئاخر ڕێک قسەکانی ئەوان دووپات دەکەنەوە. لەبەر ئەوەی هەموو قسەی حیسابیی تێدەگەن. ڕۆڵە وەرە چێشتەکەت بخۆ. ناخۆم، تێر بووم. ئەخر چیت لەو منداڵە داوە؟ کەی قسەت کرد چێشتەکەی نەخوارد و ڕۆیی. خانم، کچ و کوڕی مارەبڕاو ناکرێت زۆر ڕاگری، هەزار جوور کێشەی لێ پەیدا دەبێ. سڵاو. سەلام. ئەم کاتەتان باش. ببورن دەمەویست بەڕێز سەرهەنگ نادری ببینم. تکایە ناوەکەتان بڵێن؟ من نادریم. بارانی نادری. بەڵێ نهۆمی یەکەم کۆتایی داڵان دەستی چەپ. زۆر سپاستان دەکەم. تکاکەم فەرموو. ئەم دۆستەی من کوا؟ ڕۆیشتە خوارەوە ئێستا دەگەڕێتەوە. من دەڕۆم بۆ دادگا. ئەگەر کەسێک ئیشی بە من هەبوو بڵێ تا کاتژمێرێکی دیکە دەگەڕێمەوە. بە چاوان گەورەم. ئێ تۆ لێرە چی ئەکەی؟ سڵام. سەلام. مامەم زەنگی لێدا وتی وەرە دایرە کارم پێتە. چ کارێکی هەیە؟ نازانم هیچی نەوت. ژوورەکەی لە کوێیە؟ بە شوێن منە وەرە. حاڵت باشە؟ سپاس، ئێوە باشن؟ بەڵێ منیش باشم. فەرموو. ببورن. وەرە ژوورێ. وەرە ژوورێ. میوانت هەیە. سڵام. سڵام خاتوو بارانی نەسروڵڵاهی بەخێر بێی. سپاس مامە گیان. ئەو هێشتا بارانی نادریە. نە نەسروڵایی. کچ کاتێ کە شوو دەکات نێوبانگی مێردەکەی دەگرێ. ڕاستە. بەو مەرجەی کە زەماوەند بکەن و لەگەڵ مێردەکەی بچنە نێو ماڵێ. کە ئەگەر وایە من هەتا هەتایە بارانی نادری ئەمێنم. یانی چی؟ وازی لێ بێنە عەلی گیان ئەوەندە سەر مەخە سەری. وەرە مامە گیان وەرە دانیشە. تۆش کاتت دەست کەوتووە. ئێستا چی بووە کە تۆ برازەکەت بانگێشت کردووە بۆ ئێرە؟ ئیشێکی تایبەتیم هەیە لەگەڵی. ئیشی تایبەتی چییە؟ یانی من بڕۆم بە شوێن کاری خۆم ئیتر؟ نا بابە تۆ خۆ غەریبە نیت. دەتەوێ دانیشی دانیشە. نا دەبێ بڕۆم. دەمەوێ بڕۆم بۆ دادگا. بەڵام کاتێک گەڕامەوە دەمەوێ لە دەرفەتێکا دانیشم سەبارەت بەم سەرکار محەممەدی و ئەو قسانە کە کردوێتی لەگەڵتا دانیشم و بڕێک قسە بکەم. باش. خواحافیز. خواحافیز. ڕاستی دەڵێم هێندێک ئامۆژگاریان برازەتە بکە کە دەستی مێردەکەی بگرێت و بڕۆنە سەر ماڵ و ژیانی خۆیان. باشە بێگومان. خواحافیز. خداحافیز. مامە گیان ماشەڵا ماشەڵا چەند زوو گەورە بووی. کەوایە ئەمساڵ ماستریەکەت دەگری. ئمساڵ کە نا مامە بەڵام ساڵێکی کە دەیگرم. ئەمساڵ یان ساڵێکی کە جیاوازی چییە؟ گرینگ ئەمەیە کە بوویتەتە دەروونناسێکی دروست و حسێبی. وەڵا بڵێم چی مامە گیان. بەڵام لە زۆر شت تێدەگەی. ئێ کەم و کورتێک. باران. گیانە مامە. ئەگەر لەگەڵ کەسێک بەرەوڕوو بیت، دەتوانی لە ژێروبانی تایبەتمەندییە ئاکارییەکانی تێبگەی؟ هەموو تایبەتمەندی ئاکارییەکانی کە نا مامە گیان ناتوانم. بەڵام دەتوانی تێبگەی چۆن بنیادەمێکە؟ بە چاوپێکەوتنێک کە ناکریە تێبگەی مامە گیان. دەی مەبەستم چاوپێکەوتنێک نییە. ئەها. بڕوانن ئەگە بنیادەم لەگەڵ کەسێک زۆر پەیوەندی هەبێت و بەردەوام چاوی پێ بکەوێت و زۆریش بە دەروونناسیدا زاڵ بێت، پێم وایە 70 80% دەکرێ گومان بکەی کە چۆن بنیادەمێکە. چاکە. من چۆن بنیادەمێکم؟ مامە گیان ئێوە خۆ گوڵن. ئەی ناشرین دەتەوێت سەبارەت بە من هیچ نەڵێ؟ دەی خەزورەت چۆن بنیادەمێکە؟ ئەویش بنیادەمێکی باشە هەر وەکو ئێوە. شەرم خاولاوە خەریکم بەڕاست پرسیار دەکەم. بەڕاستی؟ ئەرێ بەڕاست. دەی ئەگەر ڕاستیەکەیتان دەوێ مامە یەکجار ڕقەبەرایەتی دەکا لاسارە بەس قسە قسەی خۆیەتی بەڵام زۆر دڵۆڤانە بڕوا بکەن دڵی هیچی تێدا نییە منیشی زۆر خۆش دەوێ. دەی پێت وایە وەها بنیادەمێک دەتوانێ خەیانەت بکات؟ خەیانەت؟ ئەرێ. یانی بە ژنەکەی؟ بە ژنەکەی، بە وڵاتەکەی، بە گەلەکەی. نا، پێم وا نەبێت. وەها بەهێز نەتوت. ئاخر ناکرێ بەهێزیش بوترێت. یانی لەوانەیە لێی ڕووبدات؟ لە هەر کەسێک هەر شتێک دەتوانێت ڕووبدات. دەی با بە جۆرێکی کە پرسیارەکەم لێت بکەم. دەکرێت کەسێک کە سی ساڵ بە یەکڕەنگی و دروستی خزمەتی کردبێت، پاشان ڕەنگ بگۆڕێ و ئالوودەی دزی و بەرتیل گرتن بێت؟ مامە گیان تۆ ئیدی خەریکی وردە وردە من دەترسێنی ها. ئەرێ مامە گیان. ترسیشی هەیە. بزانم تۆ خەریکی سەبارەت بە بنیادەمێکی تایبەت قسە دەکەی؟ ئەرێ. من دەیناسم؟ سەبارەت بە کێ؟ سەبارەت بە خەزورەت. ئەی هاوار. باران. بەڵێ. دەمەوێ ئیشێکم بۆ بکەیت. هەم بۆ من، هەم بۆ خۆت، هەم بۆ وڵاتەکەمان. بە چاوان. چ ئیشێک؟ جوان چاوت بکەوە. کە ببێتە چی؟ خەزورەت بخە ژێر چاوەدێڕی و لە ئیشی کاری تێبگەی. سەلام. سەلام. دەستی پێکردەوە؟ نا هێشتا. باران لە کوێیە؟ لە ژوورەکەی خۆیەتی. خەریکی چییە؟ چی بڵێم وەڵڵا لەو کاتەوە کە هاتۆتەوە چووتە ژوورەکەی خۆی دەرگاکەشی داخستوە و نایەتە دەرێ. باران! باران! لە خۆڕا مەقیژێنە نایە. وەرە دانیشە ئێستا زنجیرە دەست پێ دەکا.. سڵام. سڵام. ئێ خەریکە بۆ کوێ دەچی؟ خەریکم دەچم بۆ ماڵی محەممەد حەسەن. لەبەر چی؟ مەگەر نەسروڵڵایی نەیکوتە تۆ ناتوانی هەموو شەوێ بچی بۆ ئەوێ؟ دەی ئەو بڵێ مەگە من سەربازی نەسروڵڵاییم؟ مێردەکەم لەوێیە دەمەوێ بچم بیبینم. ئەحمەد چ کاری پێت بوو؟ هیچ. هەر ئەم قسانەی ئێوە و خەزوورەمی دووپات دەکردەوە. کچم شەو درەنگە. بەو شەوەی مەچۆ دەرێ وەرە دانیشە. کوا درەنگە باوکی گیان تازە سەری شەوە پاشانیش دوو شەقام لەسەر ترەوەیە دەڕۆم کاتژمێرێکی کە دەگەڕێمەوە خواحافیز. چ کچێکی لاسارە. لاسار چیە ئەزیزەکەم مێردێتی خۆشی دەوێت ئێوە ژن نین ئەم جۆرە شتانەش تێناکەن. سلام. بله سلام آه بله نا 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 هەر ئەو جۆرەی کە وتمی دیت تێگەیشتی باشە خواحافیز. سڵام. سلام. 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 دیسان خۆمە لێرەیە. وەست هیچێ مەڵێ. هەڵسەوا تۆ بۆ یەکەم بشێت کە. ئەم قسانە چیە دەیکەی؟ بۆ دەبێ کاری وا بکا؟ هەمووی تاوانی ئەم محەمەد حەسەنەیە. دیار نییە چۆتە سەر کێ. لەبەردەم ئەم کچە هیچ هەڵوەستێکی نییە. چوەتە سەر من عەزیزەکەم سەر من. لەسەر تۆ؟ خۆزگە دەچوە سەر تۆ. لەم ماڵەدا خۆ تۆ هەمەکارەی. هاوساری هەموومان لەدەست تۆدایە. من هەمەکارم؟ بەڵێ. دەی ئەگەر من هەمەکارم پێت دەڵێم هیچێ مەڵێ. ناتوانم. دیت من هەمەکارە نیم؟ دەکرێت تکا بکەم هێندە هێوەر بیت؟ بڕۆ پێی بڵێ کە بڕوات. ئیشێکی شیاو نییە. ئیشی شیاو کامەیە؟ ئیشی شیاو ئەمەیە کە تۆ لەبەر کوڕەکەت هێمن بی و هیچ هەڵوێستێکت نەبێ. ژن، من دەمەوێ لەم ماڵەدا ئەرخەیان بم، دەمەوێ شەڵواڕەکەم بگۆڕم، دەمەوێ ژێرکراس لەبەر بکەم، لەلای ئەم کچە ناتوانم ئاسوودە بم. بۆ ناتوانی؟ ئەو بووکتە، مەحرەمە بە تۆ. ئه، من لەلای ئەو ئاسوودە نیم. دەی ئەمە کێشەی تۆیە، پەیوەندی بە بارانەوە نییە. نەخێر کێشەی من نییە. کێشەی من ئەمەیە کە ژنی کوڕەکەی من کە هێشتا بە شێوەی فەرمی زەماوەندیان نەکردووە و نەهاتووەتە نێو ماڵی، تاو نەتاو لێرەیە. دەی گەر زەماوەندیان بکردبایە خۆ تاو ناتاو نەدەهات بۆ ئێرە، دەڕۆیشتن بۆ ماڵی خۆیان. تۆش خەریکی گاڵتە بە من دەکەی؟ من بێجا دەکەم گاڵتە بە سەرهەنگ بکەم. وەرە جلەکانت لەبەر کە وەرە خوارێ. من نایەمە خوارێ. بڵێ زارا شێوەکەی من بێتە ئێرە. زارا لە ماڵ نییە، خۆم دەیهێنم. بۆ کوێ چووە؟ لەگەڵ محەمەد حەسەن چووە دەرێ هەندێ شت بکڕن. باشە کاتێ هاتیتە سەر ئەو تلێفونەی منیش هەڵگرە بیەنە لەسەر مێزی ئاشپەزخانەیە. تۆ هێمن بە ئەویش دێنم بەسەر چاو. چاو خۆش بێ. سەلام دایکە. سەلام. هەموو شتێکمان کڕی بەس گۆشتی چاک نەبوو بریار بوو بەیانی بیکڕین. باوکم لە ماڵە؟ سلام سلام زارا گیان بەخێر بی تۆ. سپاس وەڵا زۆر ماندوو بووم. ئەی لە کوێیە؟ لە ژوورەکەیەتی. سلام. دەی باشی؟ چی کوادایە؟ تەلەفۆنی باوکت وتی لەسەر مێزەکەی چێشتخانەیە. ئەمانە چیە کڕیوتانە؟ مۆزو نەکڕیوە؟ عەلی تەلەفۆنەکەت لە کوێ داناوە؟ عەلی. تەلەفونەکەت لە کوێ داناوە؟ لەسەر مێزی چێشتخانەکەی تر. لێرە خۆ شتێک نییە. یانی چی نییە؟ نییە ئیدی. بە دەستمەوە بوو، هەر لەوێ دامنا. وەرە خۆت سەیری کە بزانە لە کوێ داناوە، من خۆ نەمدۆزییەوە. یانی چی نەمدۆزییەوە؟ من هەر لەوێ دامنابوو. نییە ئیدی، هەموو جێگایەکی مێزەکە گەڕام. سەلام باوکە. سەلام باوکە. سەلام سەلام هەر لێرە دامنابوو. تۆ باشی باوکی گیان؟ بەڵێ باشم. بگەڕێ لەوانەیە لێرە بێ. لەوێ نییە؟ نا. ئێ بیرتان کردەوە؟ چ بیرێک؟ بیر لە ژیانتان، لە زەماوندەکەتان. من خۆ وتم باوکی گیان، تاوانەکەم خەلاس نەبێت، محەمەد حەسەنیش پارەی نەبێت بۆ بارمتەی ماڵ، ناتوانین زەماوند کەین. بابە گیان لەگەڵ باران قسەمان کرد، بڕیارمان دا کە ئەو وانەکەی تەواو بێت منیش پارەیەک جێبەجێ بکەم بۆ بارمتەی ماڵ کە بتوانین زەماوەند بکەین و تەواو. ئەگەر هەر لە بیری بارمتەی ماڵ و قەرز و ئەو جۆرە شتانە بن، جارێ هەر وا بێ چارەنووسن. من دەڵێم کە وەرن بڕۆنە نێو ئەو ماڵەی پشت حەوشەکەوە لەوێ زەماوەندەکەتان بکەن. بەڵام باوکە خۆ ئەوێ ماڵ نییە هەمارە. هەماری چی؟ دەست تێوەدانێکی بکەن دەبێتە ماڵێکی دروست و حیسابی. هەستە وەرە بیبینن. فەرموون هەم حەوشەی سەر بەخۆی هەیە هەم چێشتخانەی سەر بەخۆ ئەتوان لەوێ بە ئاسوودەیی ژیانتان بەرنە سەر و ژیانێکی خۆشتان هەبێ بەس ڕێگایەکی هاتوچۆی هاوبەشتان لەگەڵ ئێمە هەیە. یانی من بێمە نێو ئەم هەمارەدا بژیم؟ هەمار نییە خۆ ئێمە ئێستا کردمانە هەمار ئەگینا خانوویەکی زۆر بە تەواوە بۆ دوو کەسیش بە تەواوی جێگای هەیە بڕۆن ژیانی خۆتان بە خۆشی تێپەڕ کەن. دەڵێی چی محەمەد حەسەن تۆ؟ بڕوانە باوکە گیان من هەم جنابتم زۆر خۆش دەوێت هەم دایە گیان بەڵام من ناتوام لەگەڵ خەسوو لە نێو ماڵێکدا بژیم. باران گیان ئەمە چ قسەیەکە دەیکەی؟ دایە گیان بەقوربانت بم بەخوا هەر باسی ئێوە نیە خۆ سەیرکەن لە بواری دەروونناسیەوە ئەگەر من و محەمەد حەسەن لەم ماڵەدا لەگەڵ ئێوە بین ئەو کات لە نێو چکۆلەترین کێشەی ژیانمان محەمەد حەسەن دەیهەوێ لە بوونی ئێوە لەم ماڵەدا وەکوو پاڵپشتێک کەڵک وەربگرێت دەی ئەمە ئیتر شتێکی باش نیە لەبەرئەوەی کە بە تەواوی لە خۆڕابینی لە دەست دەدات. ئەگەر ئێمە بەڵێن بدەین کە خۆمان هەڵنەقوڕتێنە هیچ کام لە کێشەکانی ئێوە ئەرخەیان دەبن؟ هەر ئەم دەرکەش ئەسڵەن دادەخەین کە ئێوە نەتوان ئێمە ببینن باشە؟ جارێ کە محەمەد حەسەن خەریکە هەوڵی خۆی دەدات بە شوێن قەرزەوەیە. بە قەرز ناکرێ بارمتەی ماڵ بدەن وەرن هەر لێرە ژیانتان دەست پێ بکەن. باوکە گیان ببورە کە من قسەکانم ئەوەندە خۆحاز پێتان دەڵێم ها بەڵام ژیانی هاوبەش حسێب و کتێبی هەیە ئاوا کە ئێوە دەڵێن ناکرێت. کەوایە هاتوچۆی دەقە بە دەقەی ئەوەیش ناکرێت. مۆبایلەکەت خۆ لێرە نییە ڕەنگە بەدەستەوە بووە لەگەڵ خۆت بردووتە سەرێ. نا بابا چی چی بردمەتە سەرێ هەر لێرە خەویم بە تلفۆن قسەم دەکرد خستمە ئێرە. بابە گیان من دڵنیام لەسەرەوە بێجەتان هێشتووە ها بڕۆم چاوێکی لێکەم زام لەسەرەوەیە. ئەرێ کچم بڕۆ بزانە لەسەرێیە. نا کچەکەم لەسەرەوە نەبوو خۆ دەبێ کەوتووەتە ژێر ئەم مێزە هەر لێرە بووە ها. دەڵێم باوکە گیان ئەگەر هەندێک پارەتان بێت کە بە قەرز بیدەن بە ئێمە من و محەمەد حەسەنیش بەڵێن دەدەین کە کەم کەم پێتان بدەینەوە. یانی چەنێک؟ واتە ئەوەندە کە بتوانین بارمتەی ماڵێک بدێن ئیدی. یانی چەنێک؟ بۆ وێنە سەد ملیۆنێک. سەد ملیۆن؟ بەڵێ. بزانە بووکە خان تۆ حاڵت باشە؟ من مووچەکەم چەنێکە کە سەد ملیۆن تمەن پاشەکەوتم هەبێ؟ ئاخە زۆر لە پیاوەکان حەسابگەلێکیان هەیە کە جگە لە خۆیان کەس پی نازانێت. مەگەر من قاچاخچیم کە حەسابی نهێنیم هەبێت؟ بەداخەوە. چون ئەگە سەت منتان ببوایە دەمانتوانی بارمتەی ماڵێکی باش بدەین. هەموو شوێنەکە گەڕام نەبوو. دیارە خۆ نییە. من دەڵێم هەر لێرە دامنابوو بیللا. ئەگەر لێرە داتناوە دەدۆزرێتەوە. خۆ باڵی دەرنەهێناوە. خەریکە زەنگ لێ دەدات. دەبێ هەر لێرە بێت. با بگەڕێین خەریکە دەنگی دێت. چاو لێ بکە بزانە لە ژێر میزەکە نییە. دادی ڕاوەستە با بزانم دەنگی لێرە دێ هەر لێرە. ئەمە خۆ لە گیرفانی مندایە. باوکە گیان مۆبایلەکەی تۆ لە گیرفانی مندا چی دەکا؟ من دەبێم پرسیارە لە تۆ بکەم تۆ لە من دەپرسی؟ هەر ئاگام لێ نەبوو. ببورە محەمەد حەسەن. گوشی منت هەڵگرتووە داوای لێبوردن لە محەمەد حەسەن دەکەی؟ هەڵە کراوە گوشیەکەیم هەڵگرت تۆزێ گاڵتەی لەگەڵ بکەم دەمەوی سورپرایزی بکەم. بەڕاستی تۆ کەی تر کەیت؟ باران گیان خۆی گرتووە کەلوپەلی هەموومان هەڵدەگرێت تا سورپرایزمان بکا. من دەڕۆمە سەرێ شێوەکەی من بدە زارا بهێنێ. باشە بەسەر چاو. باران وەرە ئیشم پێتە. تۆ مۆبایلی باوکمت بەجێی مۆبایلی من هەڵگرتبوو باران؟ تۆ ئەتەوێ مۆبایلەکەی من بپشکنی؟ بۆ شلۆقی دەکەی؟ گاڵتەیەکی ژن و مێردایەتی بووی دی. نەکا بە گومانی لێم. شێت بووی محەمەد حەسەن؟ ئەمە چ قسەیەکە دەیکەی؟ مۆبایلەکەتم بدەیە منیش ئەمەوێ بیپشکنم. تەواو تێکەڵت کردووە ها. پێت دەڵێم بەس دەمەویست گاڵتەت لەگەڵ بکەم. ئێستا ئەگەر قەڵس بووی ببورە. داوای لێبوردنت لێ دەکەم چاکە؟ بیدە باران. بیگرە ها بیگرە چاوی لێکە کە ئەرخەیان بیت. بەڵام ئیشەکەت زۆر ناحەزە ها. بڕۆن ئازیزەکەم هەمیسان ئەم باسە دەست پێ مەکەوە. ڕاستە کە من ڕقم لە ئاکاری ئەم جۆرە گەنجانەیە، بەڵام ئاکارەکانی باران هیچ پەیوەندیەکی بە کێشەی منەوە نیە، پەیوەندی بە محمد حەسەنەوە هەیە. ئەگەر ئەو حەزەکا ژنەکەی ئاوا بێت باشە منیش قسەیەکم نیە، بەڵام ئەگەر جارێکی کە لە ماڵی ئێمە وەها ئیشێک بکات و مۆبایل هەڵگرێ و مۆبایل چاو لێ بکات من توند و تۆڵ لە بەرامبەری ڕادەوەستم. خۆ نەیدەویست مۆبایلی تۆ هەڵگرێت، وای دەزانی مۆبایلی مێردەکەیەتی. دەی هی مێردەکەی بێت، مەگەر تا ئێستا بۆ تۆ مۆبایلەکەی من هەڵگری و چاوی لێ بکەی؟ هەموو خۆ وەک یەک نین، ئاکاری هەر کەس جیاوازە. کێشەیەک نیە، هەر جۆرێک پێی خۆشە ئاکاری خۆی هەڵگرێ بیباتەوە ماڵی خۆیان. ماڵی ئێمە یاسای خۆی هەیە. یاسا چیە؟ هەر دەڵێی یاسا. مەگەر ئێرە دایرەی پۆلیسە کە یاسای بێت؟ یانی چونکە دایرەی پۆلیس نیە هەر کەسێ هەر کارێکی پێ خۆشە بیکات؟ نەخیر من دەڵێم ماڵ بە یاسا بەڕێوە ناچێت. ئەی بە چی بەڕێوە دەچێت؟ بە خۆشەویستی. بە خۆشەویستی هەموو شتێک دروست دەبێت. مەگەر من خۆم بە خۆشەویستی لەگەڵ تۆدا هەڵسوکەوتم نەکردووە؟ مەگەر من هەڵسوکەوتی خراپم بووە؟ هەڵسوکەوتی باشت بووە، بەڵام وەها ئاکارێکی باشیشت نەبووە. بەردەوام هەڕەشە و گوڕەشەت دەکرد. من کەی هەڕەشە و گوڕەشەم لە تۆ کردووە؟ بە من خۆ نەتدەوێرا. نێو چاوێکم گرژ دەکرد لە حەوت کون خۆت حەشار دەدا. من خۆم حەشار دەدا؟ بەڵێ، بەڕێزت. کەی؟ نەتدەدا؟ نا. باشە، بڕۆینەوە ماڵێ نیشانت دەدەم. با خۆم هەشار دەدەم. دیتت وتم تازە هێشتا نێوچاوم گرژ نەکردووە. چییە؟ چی بووە؟ هیچێ، وابزانم بەسەکە چییە. مەگەڕێوە، سەیری پێشەوە بکە. دەڵێی چی بووە؟ وەکو شتێ خەریکن وە شوێن من کەوتوون. یا ئەبولفەزڵ، کێ وە شوێنمان دەکەوێ؟ نازانم. ئەو چەکەی من بدە لەو ژێرە. چەک لەبەر چی؟ بیدە بە من بزانم بابا. کانی. مەگەڕێوە. دەبێ بڕۆینە جێگایەک کە قەرەباڵغ بێ. لەم دەوروبەرە فرۆشگا لە کوێیە؟ فرۆشگا؟ ئەرێ فرۆشگایەک بڕۆین شتێ بکڕین. لەو بەر دانەیەک هەیە. هێشتا بە شوێنمانەوەیە؟ ئەرێ. عەلیە مانتۆیە چەند جوانە. ڕامەوەستە وەرە. هێشتا هەر خەریکن بە شوێنمانەوەن؟ نازانم. بڕۆ نێو ئەو دوکانە وا نیشان بدە کە خەریکی شت دەکڕی. دەی کارتەکەتم بدەیە. دەڵێم وا نیشان بدە. ئێستا با لە لام بێ. ئەی خودا بیگرە. دەستت خۆش بێ. سڵاو. سلام. چی دەکەی باوکە گیان؟ ئەمەتان بۆ بەس بەدەستمەوە؟ تۆ خەریکی چیەکەی؟ هیچ بەخوا. لەبەر چی کەوتویتە شوێن من؟ من؟ کەوتمەتە شوێن ئێوە؟ تۆ کەوتویتە شوێنی ئێمەی تر. ئاخر من لەبەر چی دەبێ بکەومە شوێن ئێوە؟ مەگەر تۆ ئێستا بەو ماشینە بە دوای ئەومەوە نەبووی؟ نا. کەوایە لێرە چیەکەی تۆ؟ ئاخر محەمەد حەسەن لێرە حەزی لە جلێک کردبوو، وتم بۆی بکڕم سورپرایزی بکەم. هەر ئەم کاتەی کە ڕێک ئێمە لێرەین؟ ببورن ها، ئێرە سەنتەرە، شوێنێکی گشتییە، تایبەتی نییە خۆ. منیش ئێستا کاتم بوو هاتم بۆی بکڕم. باوکە گیان ئەمە ناکەنەوە؟ ئەی هاوار سێرکەن گشتی خەریکن سێرمان دەکەن. ئێستا ئیزنم پێ دەدەن؟ ڕاوەستە. وەرە بە شوێن مندا. خانم لێرەیە. ئێ سەلام باران گیان. لێرە چی دەکەی؟ من دەڕۆمە نێو ماشینەکەم. باشە. باشن ئێوە؟ لێرە خەریکی چیت؟ هاتووم بۆ محەممەد حەسەن شتێک بکڕم. 300 هەزار تمەن؟ دەستان خۆش بێ دایە گیان. شایانی نییە ئازیزەکەم. سپاست دەکەم. لەسەر ئیزنتان باوکە گیان خوا حافیز دایە گیان زۆر سپاست دەکەم خوا حافیز. بەخێرچی. بزانم تۆ 300 هەزار تمەن لە حیسابەکەی من هەڵگرت؟ ئەرێ کراسێکی زۆر جوانم کڕی بۆ باران. کراس؟ ئەویش بۆ باران؟ لە مێژ بوو پێم خۆش بوو خەڵاتێکی دروست و حسابی پێ بدەم، دیتم ئێستا چاکترین دەرفەتە. کردەیە بەری تەواو بوو، ئەوەندە لێی دەکاڵاوە تۆ پێت عەلی. وایە من چ کارەم؟ چوزانم، من خۆ لە پلەکانی تۆ تێناگەم. ئێستا چ کارەی؟ جێگری ناوەندی بەرەنگاربوونەوەی ماددە سڕکەرەکان، ئەرێ؟ لە ئاکامدا زانیت کێ بوو شوێنمان کەوتبوو؟ بەڵێ. کێ بوو؟ هەر ئەوەی کە خەڵاتی 300 هەزار تمەنیت بۆ کڕی. باران؟ بارانی خۆمان؟ بەڵێ بارانی خۆمان. بووکە خانەکەمان. های یانی چی؟ نەیوت بۆ کەوتبووە شوێنمان؟ بۆچی؟ بڕێک قسەی هەڵیت و پڵیتی بۆ کردم. هەی لە دەورت گەڕێ. کچەکەم وای زانیوە محەمەد حەسەن لە پشتەوە دانیشتووە، وتوێتی لە شاردوکان بە تەنیایی گیری بێنێ پێکەوە بەستەنییەک بخۆن. یانی چی وای زانیوە کە محەمەد حەسەن لە پشتەوە دانیشتووە؟ یانی نەیدیوە کە پشت ماشینەکەی من بەتاڵە؟ ئەڤین بنیادەم کوێر دەکات عەلی. ئەو کاتانەش کە تۆ ڕۆژێک دەچووی بۆ ڕاسپاردەیی، دڵم تاوی نەدەهێنا لە ماڵێ دانیشم، پێم خۆش بوو هەڵسم بێمە بەر دەرگای ئیدارە کە کاتێ دەگەڕێیتەوە بتبینم. نەمدەتوانی سەور بکەم هەتا بگەڕێیتەوە بۆ ماڵێ. ئێستا ئیتر دڵنیام کە هەڵگرتنی مۆبایلەکە هەڵە نەبووە. ویستوویەتی مۆبایلەکەی من چاو لێ بکەم. ئای ئەمە چ قسەیەکە دەیکەی؟ لەبەرچی دەبێ مۆبایلی تۆ چاو لێ بکات؟ نازانم وەڵا. بەڵام دڵنیام کە شتێک لە مێشکیدا هەیە. چ شتێک؟ ئیدی لەم قسانە نەکەی ها عەلی، هەر بەڕاستی بەڕاستی لەبەر چاوم دەکەوی. کچەکەم وەکو گوڵ پاکە.